ئێمە وەکو کاندیدانی ماسەر و دکتۆرا لە سنووری ئیدارەی گەرمیان دوای ئەوەی مەرجێکی زۆر و فلتەرگەلێکمان بە سەرکەوتویی تێپەڕاند دوجار لە زانکۆکانی هەرمی کورسان کاندید کراین. لە ئێستادا کۆتا مەرجێک ماوەتەوە و ڕێگرە لە خوێندنی ئەم ساڵمان کە ئەویش مەرجی توانستی زمانی ئینگلیزیە کە چارەنووسی زیاد لە 1500 کاندیدی پێوە گرێ دراوە. سەر ڕای ئەوەی بووە بەربەست یەک بۆ نەکردنەوە و دواکەوتنی خوێندن لە ئاسی خوێندنی باڵادا کە ئەم ساڵ لە سەدا 95 کۆلژ و سکوڵەکان خوێندکاری خوێندنی باڵایان نابێت و پرۆسەی خوێندنی باڵای تێدا پەک دەکەوێت دوجار و لە ئایندەدا پێگاندنی توێژەر و پرۆسەی توێژینەوە بە سستی بەڕێوە دەچێت. بۆیە لێرەوە یاداشتێکی شەشخاڵیتان ئاراسە دەکەین کە چەند داواکاریەک لە خۆ دەگرێت. لەوانە یەکەم داوا دەکەین وەکو کاندیدانی ساڵی ڕابردوو ڕاستەوخۆ دەست بە خوێندنی کۆرسات بکەین. مەرجی توانستی زمانی ئینگلیزی دوا بخرێت بۆ کاتی وەرگرتنی ناونیشانی زانستی. دوو داوا دەکەین نمرەی توانستەکە کەم بکرێتەوە بە جۆرێک کە چواری ئایلس بۆ ماستەر و دکتۆرای بەشە مرۆڤایەتیەکان و ماستەری بەشە زانستیەکان، هەروەها پێنج ئایلسیش بۆ دکتۆرای بەشە زانستیەکان. سێ لە کاتی ڕازینەبوون بە خاڵی یەکەم و دووەم ئەوە پێشنیاز دەکەین دوای هێنانی هەر نمرەیەک لەلایەن کاندیدەکانەوە کە نمرەی داواکراو نەبوو بۆ ئەوەی بگاتە نمرەی داواکراو پێشنیاز دەکەین کاندیدەکە خول ببینێت. چوار داوا دەکەین وەزارەت پشت بە سەنتەرەکانی زمان لە زانکۆکان بەستێت و چالاکیان بکاتەوە، هەروەها تاقیکردنەوەی سەنتەرەکان بکرێت بە مەرجی وەرگرتن بۆ ڕێگریکردن لە بڕوانامەی ساختە. پێنج داوا دەکەین وەزارەت ڕەچاوی بارودۆخی مادیمان بکات چونکە بەشداریکردن لە کۆرسی خوێندنی زمان و تاقیکردنەوەی ئایلس کە ڕەنگە بۆ چەند جارێک ئەنجامی بدەین ئەمەش بارگرانەیەکی قورسە لەسەرمان. ششەم بەشێک لە کاندیدەکان هەرچەندە کۆرسی زمان بخوێنن ڕەنگە نەتوانن لە ماوەی ساڵێکدا نمرەی پێویست بهێنن. داوا دەکەین وەزارەت چارەسەرێکی گونجاو دابنێت بۆ ئەوەی هەوڵ و ماندووبوونەکانیان بە هەدەر نەڕوات.